کۆسار بەردەوامین، باسی بابەتێکی زۆر گرنگەکەین. وەک دەزانین لە جیهاندا چەندین پێشبڕکێی هزری هەیە کە هەرێکێکیان و بە شێوازێکی جیاوازە. یەکێک لەو پێشبڕکیانە پێی دەوترێ SDMath، کە ئەمە تەنها پەنجەکانی دەست بەکاردەهێنرێ، واتە بۆ کۆکردنەوە و کەمکردن و هەروەها دابەشکردن و توانە. یەکێکە لە پێشبڕکێ نێودەوڵەتەکان لە جیهانە و لە کوردستانیش ئەم پێشبڕکێیە و لە واتە لە عێراقیش ئەم پێشبڕکێیە بەڕێوە چووە و خۆشبەختانە کۆسار لە چەمچەماڵ دوو خوێندکاری گەنج توانیویانە یەکەم و پلەی یەکەم و دووەم بەدەست بهێنن، کە ئەوانیش هەروەها مامۆستاکەشیان یاخود ڕاهێنەرەکەشیان توانیوێتی ئەم دوو خوێندکارە بەرەو پێشەوە بەرێت. بەرەو پێشەوە بەرێت و کە تواناکانم زیاتر بکات و بەهێزیان بکات. و ئەم دوو خوێندکارە هەروەها ڕاهێنەرەکەش لە ناو ستۆدیۆ ئامادەن ئەمڕۆ خۆشبەختانە، نەهرۆ برزۆ ڕاهێنەری نێودەوڵەتی و هەروەها دیە کارزان خوێندکاری نێودەوڵەتی و ئایا سەرتیپ خوێندکاری بەشی بەشدار بوو. ئەم دوو خوێندکارە لە ستۆدیۆ ئامادەن لەگەڵ ڕاهێنەرەکەیان، خۆشبەختانە بەخێربێن. زۆر بەخێر بێن. سەرەتا دەمەوێت پیرۆزباییتان لێ بکەم کە توانیتانە پلەی یەکەم و دووەم بەدەست بێنی. مامۆستا تۆش کە توانیتە دوو خوێندکاری ئاوا جوان پەرەیان پێ بێت و بتوانین تواناکانیان بەهێز بکەین. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان دەستخۆشیم بۆ هەردوو ڕێزەتان، سەلامەت بن. هەروەها بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە بۆ ئێمە، بە تایبەتی ئێمە کە لە شارێکی چەمچەماڵەوە هاتوین، توانیومانە پلەی یەکەم بەدەست بێنین، پلەی یەکەم و دووەم لە سەر ئاستی عێراق، بە تەئکید لەسەر ئاستی تەواوی شارەکانی و تەواوی پارێزگاکانی عێراق. خۆی بۆ خۆی ئەمە دەرفەتێک، ئەمە دەستکەوتێکی گرنگە بۆ تەواوی سنووری سلێمانیش نەگەر بۆ چەمچەماڵ. دووبارە دەستخۆشتان. بەخێر بێن، سەر و سەر چاو، شانازییە. با بچینە لای دیە. دیە بەخێر بێی، چۆنی؟ باشیت؟ خوا باشە. ئێستا کە بانیشێک هەر دەست بەرزەکات وا ڕاهاتووە بۆ حەرەکە و جوڵانە. باسێکی خۆتمان بۆ بکە، لە پۆلی چەنیت، چۆن دەستت کرد بەم پێشبڕکێ یاخود بەم هزری و بیرکردنەوەیەوە ئەم بابەتە هەڵبژێری، چۆن حەزت لەم بابەتە کرد؟ ڕاستەکەی من جدیە دەنگە بەرز کەرەوە تۆز. من خۆم پۆلی دەم، ئەم ساڵشمە پۆلی دە. ماشاءاللە. بەڵێ من خۆم حەزم لە بیرکاری بوو، الحمدلله تایە باش بووم و حەزم کرد کە تەرکیزم بەهێز بێت، هەم لە بیرکاریەکەیا باش بووم، بۆیە ساڵی پار چووم لای مامۆستا نەهرۆ بەشداری خولەکەم کرد. بەشداری خولەکە کرد، یعنی خۆ حەزت لێی بوو وایە؟ بەڵێ. باش. ئای جان تۆش بەخێر بێی. زۆر سپاس. باشیت؟ بەڵێ. تۆ لە پۆلی چەنی؟ من ئەمساڵ دەرچووم بۆ پۆلی حەوت و هەروەها پارەکە ئەم خولەی کردەوە بەڕێز مامۆستا نەهرۆ، ئیتر ئێمەش چووین بۆ خولە بەشداریمان کرد، ئەمساڵیش چووین بۆ پێشبڕکێکە. پێشبڕکێکە چۆن بوو؟ باش بوو؟ بەڵێ پێشبڕکێکە لە هەولێر کرایەوە، وەکو لەبەر پێشبڕکێکی نێودەوڵەتی بوو، چەندین خەڵکی لێبوو، عەرەبی لێبوو، کوردی لێبوو، ئێمەش لەسەر ئاستی ئەم پێشبڕکێیە پلەیەکی زۆر بەرزمان بەدەست هێنا. بەڵێ مامۆستا با لەوە دەست پێ بکەم، چۆن سەرەتا بەدوای ئەم پێشبڕکێیە گەڕای، چۆن بڕیارەیە ببێت بە ڕاهێنەری ئەم پێشبڕکێیە؟ خۆ پێشتر لەم پێشبڕکێیە بەشداری کردو دواتر بووی بە ڕاهێنەر؟ خۆی ئەم جۆرە خولانە سەرەتا بە تایبەتی لە شارەکانە ئەکرێتەوە، بەڵام شوێنێکی وەکو چەمچەماڵ ئەم جۆرە خولانەی تیا نییە. باشە طبعا من لە شاری سلێمانی خولێک کرایەوە و بوون بە ڕاهێنەر و خۆشم خولیام هەبوو لەگەڵیا، چونکە ئەم بینی کە ئەم مناڵە ئەم فێرخوازە ئاوا دەست و پەنجە بەکارێنێت بۆ خۆی زانستێکە، یانی تۆ بتوانیت لە ڕێگای دەست و پەنجەتەوە کۆمەڵێک هاوکێشەی بیرکاری شیکار بکەیت، ئەمە بۆ خۆی دەستکەوتێکە. خۆشبەختانە بوومە تاکە ڕاهێنەر لە سنووری چەمچەماڵ کە شادەی نێودەوڵەتی ئەزیماسم وەرگرت. پاشان کە ئەمساڵ ئەو پێشبڕکێ ئەنجام درا، ئەم دوو تەلەبە بەڕێزم، هەرچەنە چەند تەلەبەی تریشمان هەبوو، بەڵام ئەم دوانە الحمدللە توانیان ئەنجام و نەتیجەی باشیان هەبێت. چۆن بوو سەرەتا تواناکانی ئەمانە بینی؟ ئەوان لە دەورەیەکا بوون تۆ دواتر درکت بەوە کرد کە ئەم توانایان هەیە؟ هەریەکە لەم دوو قوتابی ئازیزە خوێندکاری قوتابخانەکەی خۆشمانن. ئێمە لە چەمچەماڵ قوتابخانەیەکی ناحکومیمان هەیە بە ناوی شاینی ناحکومیەوە، خوێندکاری خۆمانن و لە ئاستیان ئەزانین دڵنیای ئاستیان چۆنە. پاش ئەوەی کە خولی ئێزدیماسم ڕاگەیاند، هەریەکە لەم دوانە بەشداربوو بوون و لە تێستی خۆما نەتیجەی باشیان هەبوو کە ئەم تێستە تەبان پارەکە ئەنجام درا. بێگومان ئەم ساڵیش کە لە 38. پێشبڕکێکە لە هەولێر ئەنجام درا، پێشبڕکێکی نێودەوڵەتی بوو. بە پێویستم زانی کە پەیوەندی بەم بەڕێزانەوە بکەم، بانیان بکەمەوە. لە ماوەی هەفتەیەکا من ڕاهێنانم پێیان کرد، خۆشبەختانە نەتیجەی باشیان بەدەستهێنا و دەستان خۆش. بوونەتە جێی شانازی بۆمان. بۆ هەموومان. ئایا بۆم باس بکە چۆن بەشداریت کرد لە پێشبڕکێکەیا؟ هەر مامۆستا خۆی ناوشتی دانا یا کە پێی وتی خۆت حەزت کرد و ئەو ئامادەکاریانە چی بوون کە کردی یانی جگە لەوەی کە مامۆستا ڕاهێنی لەگەڵا کردی؟ خۆی من هەر خولیای بیرکاریم هەبوو ئینجا مامۆستا نەهرۆش تەلەفۆنی بۆمان کرد وتی پێشبڕکێکی وا هەیە لە هەولێر ئارەزووتان هەیە کە بەشداری بکەن منیش خۆی ئەمە بە دەرفەتێ زانی وتم دەرفەتێکە بۆ ئەوەی بەرەو پێشەوە بچی بۆیە وتم ڕازی بووم کە بچم بۆ هەولێر و هەروە مامۆستا نەهرۆ لە مەکتەب زۆر عەزێتی کێشا پێمانەوە لە ماوەی هەفتەیەکە بیرمان هیناوە کاتە خۆشم دەچوومە ماڵەوە بە جوانی دەمخوێند. یانی لە ماڵی شۆڕ ڕاهێنانە بەردەوام ڕاهێنان پێویستە ڕاهێنان بکەیت بۆی لەبیر نەچێتەوە. باشە دیە تۆ پێم بڵێ جگە لە ڕاهێنانەکانی کە مامۆسا کارزان پێوتن ببورە مامۆسا نەهرۆ پێوتن چ ڕاهێنانێکی ترتە کرد خۆت یانی بەدەر لە لەوەی کە مامۆسا پێوتی؟ وەڵاهی ڕاستەکەی بێ هەر خۆم هەر ئەو ڕاهێنانەی مامۆسام ئەکرد بەس زیاتر بۆ ئەوی باشتر بم تیایە و خێراتر بم لە شیکارکردنیا. باش جا سارا پێش ئەوەی بکەیت پرسیاری تر بکەی ئەگەر کاک کاروانی director هاوکارمان بێت من حەزەکەم تۆزێک پرسیاروشتیان لێ بکەین مامۆستا بزانین چۆن ئەو جوڵانە ئەکەن و چۆن ئەتوانن بیکەن من موبایلەکەم پێ دوای نەڵێ بۆ موبایلە بردۆتە ژوورەوە بۆ خۆت حەزەکەی موبایلەکە با بەدەستی خۆت بێ باشە خۆت موبایلەکە با بەدەست باز من خۆم هەر لە بیرکاریا وێرانم یانێ لەواچە بەمەش وە غەڵەت بکەم نا نا ئیشەڵا غەڵەت بێمە لای تۆ مامۆستا پرسیاریان لێ ئەکەین بزانین نەختێ پرسیاری ژمارە شتیان لێ ئەکەین بزانین چۆنن یانی مەسەلەن لە چۆناهی ئەتوانن ئەم حساباتە بکەن بەڕاستی من کە ئەیان بینم لە تەلەفیزۆن و لە بەرنامە و شتە هەر بەڕاستی پێم سەیرە کە ئەم حەرەکە و شتە بەدەستەکەن و یەکسەر نەتیجەکەشی ئەزانن. لێرەوە بڕۆم کاک کاروان قەی ناکا دوایی نەڵێ بۆ لێ ڕۆشتی باش ئینجا مامۆستا با پرسیاریان لێ بکەین. ئامادەن؟ زۆر سارا لە کامیانەکە یەکەم جار با سارا ڕەقەم بڵێ ئێمە لێرە کۆیەکەین و سارا ڕەقەمەکانی ژمارەکان هەتاکو چەنە بێ لە چەنەوە یا هەر ژمارەیەک بێ؟ کێشەی نییە حەزەکەی هەر ژمارەیەکیان پێ بڵێ ئەمان سەرەتا چۆنەڵی لەسەر دەستیان ژمارەکە جێگیرەکەن پاشان بێ بڵێن ئێزدی ینی تەواو سابتم کردووە لەسەر دەسم. حەزەکەی با مامۆستا جارێک بیکا بۆی دوای وەڵا بێ خۆی تاقی کاتەوە ئینجا. یەڵا مامۆستا بەس پەلەم لێ نەکەی بۆی حسابی بکەم. زۆر باشە حازری؟ بەڵێ. حەزەکەی لە کەڕەتەوە دەست پێ بکەین. باشە. یەکسەر باشە. یانزە کەڕەتی 31. ئێستی. دوانزە کەڕەتی سیانزە. بۆس من خۆم لێم تێکچوو ئێستا چی بکەم ئەمە؟ ها بابە دەست تۆ وەڵا خۆم لێم تێکچوو بەس دوای بمەر بۆی شتێک. بەس سەرچاوە سەرچاوە. من پەنجەم تۆزێ وای لێهاتووە دوێنێ وەڵا یانزە کەڕەتی 31 باشە کۆی وتمان دوانزە کەڕەتی سیانزە باشە کۆی 214 ئێستا نەتیجەکەی کاتە چەند؟ 711 وەڵا ڕێک وا ڕێک 711 باش هەر ئاواش لێم تێک چوو یانی هەر من خۆم نەمزانی چۆن حسابی بکەم کە پێی وتم وەڵا ماشەڵڵا مامۆستا بەڵێ فەرقی ئەم بابەتە سەلەن ئێمە easy math هەیە magic math هەیە ئەمانە فەرقەکانیان لە چییە؟ mental math یش mental math یش هەیە mind math یش هەیە زۆرن زۆرن بەڵێ کۆمەڵێ زۆرن هەریەکە لەو بابەتانە هەریەکە لەو پرۆگرامە هزریانە هەمووی سوودی هەیە هەمووی ئیسفادەی بۆ فێرخوازەکە هەیە هیچی بێ بایەخ نییە چۆن بڵێ بڵێ ئەمە لەوە باشترە و بۆ شێوازە نییە بەڵام طبعا لەو پرۆگرامانەیە جیاوازیان هەیە بۆ نمونە لە پرۆگرامی ئێس دی math ئێمە گەر من باسی بەشەکەی خۆم بکەم باسی ئەم پرۆگرامە بکەم ئێمە دەستمان بەکارێنین دەسە ڕاست عەفو دەسە چەپمان حاسیبەکەی وەک چۆن ئێستا تۆ مۆبایلەکەت دانا دەسە چەپیشم دوگمەی حاسیبەکەی ڕقەمەکانە یعنی دەسە چەپێ حاسیبەکەی دەسە چەپم حاسیبەکەی دەسە ڕاستم دوگمەکەی کە دایەگەم باشە بەس بە نمونە من ئەڵێم 27 کە تۆ بە من ئەڵێی 27 تۆ چیەکەی ئاوا دەستدانم. یانی ژمارەکان لە مێشکی خۆت سابتەکەی کە لە کوێیە؟ لە مێشکم سابتی ناکەم. ژمارەکان لەسەر پەنجەم دیارە بەس ئێستا تۆ نایبینی. باش ئێستا مامۆستا من دوو ژمارە ئەڵێم باشە دوو ژمارە ئەڵێم تۆ حس پێم بڵێ ینی چەنەکە یا دیە یا کامیان بێ سەلم 57 زەربی 39 سەیرکە خۆی level اتی هەیە ئەمان نەگەیشتونەتە ئەو level ە. نەگەیشتونەتەوە level ە ئێ بێ چۆن ناهی یانی level ەکەی چۆن ناهیە؟ ئەمان چەند چۆنەڵی حەزەکەی بە هەموویت بۆ باس کەم. باشە. SD Math چەند level ێکی هەیە. level my finger zero ی هەیە، my finger one ی هەیە، my finger two ی هەیە، SD zero ی هەیە، SD one، SD two. ئەمان SD zero یان خوێندووە واتە هێشتان دوو level ی تریان ماوە بۆ ئەوەی بە تەواوەتی لە هەموو بوارەکانیان بزانن بەڵام بە شکڵێکی ئاسایی ئەتوانین بڵێین کۆکردنەوەکان هەمووی ئەزانن کەڕەتەکان کەڕەتی یانزە و دوانزە و 21 و تقریبا کۆمەڵێک کەڕەتی تر ئەزانن توان ئەزانن یعنی ئەمانیان هەمویان خوێندووە. مامۆستا level ەکان پەیوەندی بە تەمەنەوە هەیە یاخود پەیوەندی بە تێستەوە تێستەکەیت و دوایی level ەکە و دیاریەکرێ؟ پرسیارەکەت زۆر جوان بوو بێگومان پەیوەندی بە تەمەنەوە هەیە بۆ نمونە ئەگەر بەڕێزتان مناڵێکی فێرخوازێک بێنن بۆ لای من تەمەنی چوار پێنج ساڵێک بێت من ڕاستەوخۆ پێت ئەڵێم تەنها ئەتوانم ئەم دوو پەنجەی فێرکەم باشە من ناتوانم هەر پێنج پەنجەی فێرکەم تەنها دوو پەنجە بۆ لەبەری ئەو مناڵە مشکی کۆنترۆڵی ناکات ناتوانێت هەر پێنج پەنجەکە کۆنترۆڵ کات بۆ شێوازێک باش جا تەوان من ئەو پرسیارەی کە کردم ئەوە بۆ ئەوە نییە کە مەسەلەن بڵێین ئێوە نایزانن یا ناتوانن ئەمە ویستمان ئەو شتە ڕوون بێتەوە کە ئەمە پلەبەندییە ئەبێ هەنگاو بە هەنگاو بچیتە پێشەوە کە چۆن ئەم حساب و کتابە ئەکەی کە بەدە ئێوە ماشەڵا بەدەست ئاواییکە من بە حاسیبەکەش و بە مۆبایلەکەش لێم تێکەچێت کە چی بکەم و چی نەکەم باش دیە لە هاوتەمەنەکانی خۆتە لەوێ لە پێشبڕکێکەیە کەسی تری تیا بوو وەکو خۆت ئاوا وریا و زیرەک و پلەی باش بەدەست بێنێ یا هەر خۆتی تیا بوویت؟ ڕاستەکەی من کە زانیتم خۆم یەکەم بووم ئاگەم لە دەوروبەرم نەما لە خۆشیە. هەمویانی هیمال کرد. ئەرە وەڵا ئیتر ئاگەم لە کەس نەما کێ یەکەم و کێ یەکەم نەبوو ڕاستەکەی. جیاوازە واتە چەند کەس یەکەمە بێت چەند کەس دووەمە بێت دیاریکراوە یاخود دیاریکراو نییە؟ ئەگەر من پێشەکی پێت بڵێم تێستەکە چۆن چۆنی بووە تێستەکە لە ماوەی 20 خولەکە ئەنجام دراوە لەسەر ئەساسی ئەوەی زۆرترین ڕاست کەمترین کات باشە لەسەر ئەو ئەساسە تێستەکە بنیاد دراوە هەریەکە لە دیەخان و ئایەخان بە تایبەت دیەخان هەموو وەڵامەکەی ڕاست بوو 60 پرسیار بوو ئەو 60 پرسیاری تقریبا دە دەقەی پێچوو شتێ وا بوو جوابی دایەوە بۆی توانی پلەی یەکەم بەدەست بێنێت. کەواتە کات دەورە بینێ و کاتەکە دەورە بینێ بەڵێ خێرایەکە و نەتیجەکەش وەڵامە ڕاستەکە. خێرایەکەش هەر لە ڕاهێنانەوە فێربوون ئایا یعنی یا کە مامۆستا فێری کردیت و خۆت لە ماڵەوە بەردەوام خەریکی ئەمی کە بە سەریعی و بە خێرایی پەنجە بجوڵێنی؟ خۆی مامۆستا نەهرۆ کە فێرت دەکا ئێستا بۆ نمونە ئێمە پەنجەمان کە لەسەر خانەی یەکان ئەمە خانەی یەکان لەسەر ژماری یەکەم کاتێ بوون مامۆستا لە کۆی سێ ئێمە ناچین خانە خانە بڕین یەکسەر خۆمان پەنجەمان جوڵێنین سەر ئەو خانەی کە بێ لەسەری بێ پەنجەکەمان ئینجا کە مامۆستا نەهرۆ دەرزەکەت پێ ئەڵێ عادەتەن ئەو بە شێوازی فێرتەکا کە تۆ بتوانی بە سەریعی حەلیکی بەڵام ئەگەر خۆت بتەوێت سەریعتر و باشتر بین پێویستە لە ماڵەوە تەمرین کەی من خۆمان کە ئەچوین بۆ ماڵێک میوانیەک تەمرینمە کرد لەگەڵ هەر کەسێکا بووە ئەموت پرسیارم لێ بکە بۆ ئەوەی خۆم باشتر بم لە پێشبڕکێکەیا. بەڵێ مامۆستا ئەمەوێ پرسیار بکەم ئەم پێشبڕکێیانە یاخود ئەم SD Math ە کتێبی هەیە ڕێنمایی هەیە چۆنە ئەوە؟ بێگومان هەر وەکو هەر مەنهەجێکی تر یاخود هەر وەکو هەر سیستەمێکی تر کتێبێکی هەیە بەڵام کتێبەکەی ئەوەیە بیدیتە دەست هەر کەسەی لێی تێناگا ئیلا ئەبێ ڕاهێنەرێک هەبێ بۆت شەرح کات بۆ شی کاتەوە بڵێ لێرەیە جوڵەی بۆ نمونە ژمارەکان بەو شێوازێک کە من کۆکردنەوەیەکت پێ ئەڵێم ئەبێ پێت بڵێم جوڵەی ژمارە دوو ئاوهایەکە بۆ نمونە ئەڵێم 721 کۆی سیانزە کۆی 18 کۆی 288 بۆ نمونە هەر یەکە لەم ژمارانە جوڵەی تایبەتی خۆی هەیە واتە تۆ بیر ناکەیتەوە بە مێشک بڵێ ئەگەر من دوو کۆی دوو بکەم ئەکاتە چوار یا یەک کۆی یەک کەم ئەکاتە دوو نە جوڵەکەی ئەزانی لەسەر پەنجە بۆ نمونە گەر جوڵەی یەک ئەها لەسەر سێ دێتە ئەم لا چێتە سەر ژمارە چوار هەتا ئێمە ئیش لەسەر جوڵاکەین. چەنێکی ئەوێت تا بە تەواوەتی ئەم کتێبە ئەتوانی لێی تێبگەی؟ بۆ هەر level ێک مانگێکی ئەوێت تقریبا بۆ هەر level ێک خولێکی ئەوێت کۆرسێکی ئەوێت توانم وا بڵێم. باش ئێمە وتمان ئەم دەستە دەستی چەپ ئەمە حاسیبەکەیە بژمێرەکەمانە. باش. ئەمە چۆن ها ئەڵێن ئەمە ئەمە خانەی دەیانە ئەمە خانەی سەدانە ئەمە خانەی یەکانە ئەم خانانە ئەوە جیایە لەم هینەشام هونەرەیە؟ بەڵێ هەریەکە لەمانە خانەی یەکان دەیان سەدان هەزاران بەو شێوازە لە دوای ئەمەوە ئێمە ناوێنین پەنجەی خەیاڵی پەنجەی خەیاڵی دروست دەکەین. باش ئێستا تۆ ئایا دیار کامێکتان هەمووتان خوێنوە ئەم دەستە ئەم خانانە؟ بەڵێ ئێستا ئێمە لە بری کاتی ئەگیتە AZ zero هەموو پەنجەکان ئەخوێنی بەڵام ئینجا لە AZ zero بەرە بەرە ئێستا ئێمە حالەن لە AZ zero یە کۆکردنەوە هەنێک کەڕەتمان خوێندووە لە AZ one ا کەڕەتەکان تر فێرەکەن لە AZ دووی تر هەموو نەوعە شتێک کە زانی دابەش بێ کەڕەت بێت ئینجا ئەم دەسەمان کە هەیە تۆ ناتوانانی ئەم پەنجەیە بۆ ئەمە بەکاربێنین هەر پەنجە و پەنجەیەکی لە دەستە ڕاست هەیە بۆ خۆی ئەم پەنجەی بۆم پەنجەی بۆ نمونە ئاوا هەموو ئەم دەستەمان بۆ ئەم دەستەیە ناتوانین بۆ تۆ ئەگەر ئەم پەنجەی بۆم بەکاربێنی بە غەڵەتەوە دەرەچێت. هەر ئێمە بە مناڵی ها ئەمان و توتە برای توتە باڵا بەرزە بە هەمان شێوەیە ئەڵێن توتە بۆ توتە برای توتە بۆ برای توتە باڵا بەرزە بەو شێوازە هەمووی پەنجەکان یەکتری لەمس کەن. ئەگەر مناڵێک یاخود کەسێک خێزانێک بیەوێ مناڵەکەی بخاتە ئەم کۆرسەوە و نەزانێت کە ئاستی بیرکاری مناڵەکەی یان هزری مناڵەکەی چۆنە ئەتوانن ئێوە ڕای بێنن و دواتر توانایەکی باشی هەبێ لە بیرکارییا؟ بێگومان ئەم بابەتە ڕاستە ئاستی بیرکردنەوەت بەهێز دەکات وات لێکات کە تۆ لە خودی بابەتی بیرکاریە کەسێکی لێهاتوو دەرچیت بەڵام دەلالت ناخاتەوەی مناڵەکە سەرەتا ئاستی زۆر لاوازە هەر بە لاوازی مێنێتەوە بۆ لەبەرەوەی تۆ ئەمە شتێکت شتێکی پێ ئەڵێی هەموو جارێ لەبەر دەستیەتی دەستی خۆمانە من دایم دەستم لەبەر دەستمە واتە مەجالی لە بیرچوونەوەی تایە زەحمەتە من دایم شتێکم لە بەردەما بێت زەحمەتە لە بیر بچێتەوە. بێگومان. لە داهاتووە بڕیارتان ناوە بچنە level ەکانی تریش و دواتر لە پێشبڕکێکانی ترا بەشدار بن؟ إن شاء الله. کەی مامۆستا بڕیارە بچنە level ەکانی ترەوە؟ لە کەیەوە توانن دەست پێ بکەن؟ هەروەکو سەرەتاش پێتم وت ئێمە وەکو قوتابخانەی شاینی ناحکومی ئەمساڵ کە بەشداریمان کرد نەتیجەمان هەبووە لە پلانیشمانە بیخێنە ناو سیستەمی خوێندنمانەوە بۆی بتوانێت بە تایبەتی ئەم تەلەبانە چۆنەڵی زیاتر پرەو بە تواناکانیان بدەن و level ەکانی تریش بخوێنن هەروەها ئەمان لە کۆرسێکی هاوینە خوێندویانە واتە لە خودی قوتابخانەکەیان نیان خوێندو تا ئێستا هەتامە چکار ڕەنگە ئەم زۆرێک ئەم پرسیارە بکات بڵێ ئێمە توانای داراییمان باش نییە بتوانین مناڵ بێنینە قوتابخانە تا سوودمەند بێ لەو بوارەیە. ڕەنگە زۆر کەسیش هەر یانی بایەخێکی وای پێ نەیە. بەڵێ. جا ئەمە بگرە عەزن نەبێ. با یەک دوو پرسیارێکیان لێ بکەینەوە. ئەم جارە کەڕەت با نەبێ با دابەشکردن بێ. دابەشیان خوێندوە؟ دابەشیان نەخوێندوە. نەیان خوێندوە. بەڵام چیان خوێندوە؟ ئەوەی کە خوێندویانە. لێ دەرکردنیان خوێندووە. باشە. باشە. کۆکردنەوەیان خوێندووە، کەڕەتیان خوێندووە، توانیان خوێندووە، بەم شێوازە. دەی ئەوانی ئەوەی کە خوێنویانە. زۆر باشە. ئێستا من. ئا بەس دوایی کە نەتیجەکە دەرچوو پیشانمان بە بۆی پیشانی کامێرا. زۆر باشە. یاڵا. 522 ئێستی. کۆی 312 ئێستی. کۆی 241 ئێستی. ناقسەن 70 ئێستی. ئەکاتە؟ لای من ئەکاتە 1005. ئەی ئافەرین. 1005. وەڵا با تۆزە پرسیار و شتی تریان لێ بکەین مامۆستا بۆی هەم بەشداری بکەی من ئەزانیت من بە وەرەقە و قەڵەمیش نازانم بیرکاری چییە هەستەکەم کە ئەتەوێ پرسیار بکەی ئەتەوێ بەشداری بکەی. بەڵام حەزەکەم ئێستا هاوتەمەنی ئەمان هەیە کە ئەیبینن بەرنامەکە ببورە کە بەرنامەکە بینن حەزیان لەم بابەتەیە ئێمە چەند جارێکی تریش گروپێکی تریشمان هەر بانگ کرد بۆ بەرنامەکەمان بەڵام ئەوان لە مێتاڵ ماسا بوو جیهازێکیان پێ بوو بۆ جیازش حساب و شتیان نەکرد جیاوازەکەی ئێمە لەگەڵ Magic Math و Mental Math و خودی ئەو جیازێ ئێمە بەدەستە ئەوان بکەن واتەوەی mental ەکە بکەنەوە ئەو کورسانش بگۆڕن یار هەتانە ئەتانەوێ لەسەر AZ Math ەکە بمێنەوە من وەکو خودی خۆم جار ئەمە AZ Math ەکە تەواوکەم بەڵام ئەو Mental Math ە لەسەر حاسیبەی کاکی ئەگە حاسبەکە فێربی ئەو Mental Math ە بە ماوەیەکی کەم فێربی بەس جار من ئەمەوێ AZ Math ەکە تەواوکەم ئینجا بچمە سەر abacus abacus ئەمە بگرەوە مامۆستا. یەک دوو پرسیاری تریان لێ بکەم من نازانم ئەو ژمارانەی کە ئەوان خوێنویانە بۆیە بە خۆت ئەڵێم کە لەگەڵیانا بکەیت. هەر ئامادەن؟ زۆر باشە. 300 ئێستی زۆر باشە. 244 ئێستی ئێ. 91. SD. کەڕەتی یانزە. وەرە ئەو ڕەقەمە کەڕەت کە. عەفو عەفو یانزە کەڕەتی دوانزە. بەس مامۆستا تۆ کە نەوە یەکەکە نەوە یەکەکە کەڕ یانزەکە. نا نا یانزە کەڕەتی دوانزە. ئەی نەوە یەکەکە؟ نەوە یەکم نەوتوە. بابا نەوە یەکێکیشە وت مامۆستا. ئاخر ئەنجامەکەی بەخوا وتم منیش شایەدم بەسەر یانی نەوە دووبارەی کەینەوە دووبارەی کەینەوە باشە با لێمان تێک نەچێت ڕقمی تر ئەڵێین زۆر باشە 633 حەزی تاو ئێستی 323 ئەو تۆ 123 ولێ 633 کۆی 123 323 مامۆستا بۆ لێ هاتووە؟ وەڵاهی هۆکارەکەی پەنجەمە دوێنێ پەنجەم وانە بوویم ڕۆی لێ هاتووە زۆر باشە دووبارەکەینەوە 633 ئێستی کۆی 123 باشە باشە کۆی یانزە کەڕەتی دوانزە ئەتوان پێمان بڵێن چەنی کرد؟ لای من ئەکاتە 8000 و بڵێم 888. ئەی ئافەرین وەڵا ڕێک 888 ی کرد. دیارە لێوە 888 باش ئێستا وتە چی و چیان خوێنوە ئەمان توانیان خوێنوە؟ توانیان خوێندووە بەڵێ توان دووجا ئەو توانە چۆنە؟ توان دووجا ئەو توانەش با نمونەیەکمان بۆ بکەن ئەگەر ئەتوان زۆر باشە. زۆر باشە بەس تو خۆ ئاگەم لێ بە خۆ خەریکە سەریان لێ تێگەی ڕقەمەکان بە خەڵەت دەڵێ نانا ئیشەڵا کێشەمان نابێ حازرن زۆر باشە بۆ نمونە 21 کەڕەتی 21 ئەمە وەکوا بێ بڵێ 21 بەتوانی دوو باشە کۆی 300 ناقسەن 40 حەزەکەی خۆت پیشان کامێراکەی لام نەکاتە 701 والله 701 دەست خۆش هەر بژین تەلەبەکانم ماشەڵا بەهرەدارن هەر بژین ئەوان باش بوون مامۆستا بەس ناڵم خۆت بە بۆنەی پەنجەتەوە وەڵا کاریگەریە بووە یەکەکەی زانی منیش بینیم کە نەوەیەکەکە و لێ من چونکە ڕاستی دوێنێ پەنجەم وای لێ هات ئیشەکەمان لەسەر پەنجەمانە تقریبا چەند تەقەڵێ دووریمانە لەسەر پەنجەمانە بۆیە باش مامۆستا گەر بکرێ باسێکی مێژووی ئەم بابەتی بیرکاریەمان بۆ بکەی چونکە مێژوویەکی و نەوازانم مێژوەکەی تازەیە وەکو ئەمانی تر نییە ئەم پرۆگرامە لە ساڵی 2017 لەلایەن ئوستا سلێمان دیابەوە دۆزراوەتەوە باشە لە ساڵی 2021 لە ڕێگای پەیمانگای ماڵی بلیمەت هاتۆتە ئەم شارەوە و پاشان لە ساڵی 2024 ئێمە وەکو قوتابخانەی شاری ناحکومی پەیڕەومان کردووە و ئەم ساڵیش ئینشاءاللە نیەتمان هەیە بیکەین ناو پڕۆژەی پرۆگرامی خوێندنمانەوە. ئینشاءاللە مامۆستا لەگەڵ قوتابخانە و یاخود ئەو خوێندکارانەی کە لە شارەکانی تری کوردستان پەیوەندیتان چۆنە؟ وەکو یەکتر بینین و گفتوگۆ لەسەر ئەو بابەتە. خۆمان بە تەئکید ئێمە لێرە بریکارمان هەیە وەکو سنووری سلێمانی ئێستا من ئەندامێکی ئەو بەڵێ توانی نایبنی ئەو سندیکایە ئەو ئێزدی ماسم باشە من لەوێ خاوەنی کۆدێکم ئەوە نییە بڵێ هەر تەلەبێک بتوانێت بەشداری لە ئیمتحانکە ئیلا بێ بە کۆدی ئێمە بەشدار بێ یانی موافقەتی ئێمەی ئەوێ بڵێ بەو شێوازەی باشە. دیە هەک ئایا هەر کامێکتان ینی جواب بێنەوە ئەم بابەتە بابەتێکە کە ئەبێ خۆت لە ناو بوونی خۆتا هەبێ ئەم حەزەیە ئەگەر نەشبێ ئەتوانی فێربی یعنی ئێستا من کە هیچ فڕم بە بیرکاری و بە ژمارە و شتەوە نیە ئەتوانم فێری ئەمە ببم یا نەخێر ئەبێ حەزێکە هەبێ ئەبێ خۆت چۆن ئەڵێ لە ناو ناختا بوونی هەبێ. خۆی ئەم بیرکاریە هەموو شتێ ئەگەر حەزت هەبێ توانیت ئەنجامی دەیت ئینجا ئێستا بۆ نمونە ئێوە حەزەکەن بەشدار بن گرنگی بەوە نیە بۆ نمونە زیرەک بێ خۆت یان نا لە بیرکاریە چونکە ئەمە وات لێکا کە لە بیرکاریە زیرەک بی بەڵام پێویستە خۆت حەزێکت هەبێ لە بیرکاریە کە هەر شتێکیش حەزت لێ بوو ئەتوانی ئەو شتە ئەنجام دەیت. ئەتوانی ئەو شتە. زۆر باشە. ئەی تۆ ئەڵێی چی؟ ببورە سارا ببورە تۆ ئەڵێی چی لەسەر ئەو؟ منیش هەر وا ئەڵێم چونکە ئەگەر یەک حەزەکە با زەرورە دووش ئەگەر هەر باشیش نەبیتایە وا ئەکات باشتر بی لە بیرکاریە و زیرەکتر بیتایە. باش ئەمە تەنیا لە بیرکاریە. لە وانەکانی ترا واتان لێ ناکا کە لاوازتر بن تەنیا تەرکیزتان لەسەر بیرکاریەکە بێت؟ نەخێر چونکە وا ئەکات تەرکیزت بەهێزتر بێت نەک بۆ بیرکاری بۆ بابەتەکانی دیکەش. ئێستا بۆ نموونە کەسێک کە لە بیرکارییا زیرەکە لە زۆر شتی ترا زیرەکە. بەڵێ هەم هەرچی بوارێک هەیە پەیوەندیەکی بە بیرکاریەوە هەیە ئەمە وات لێکە ئێستا بۆ نمونە تۆ پەنجەکان دانێ بێت تەرکیزت هەبێ و کاتێ تەرکیز فێرە بیت بۆ نمونە هەر دەرزێکی ترە بێ کە تەرکیزت دەبوو لەو دەرزە باشتریشە بیت بەڵکو. دەست خۆش. مامۆستا لەم پێشبڕکێ چەند خوێندکار بەشدار بوو گەر مەعلوماتە هەبێ یا زانیاری هەبێ لەسەری؟ وەڵاهی ڕێژەیە زۆر بوو چونکە ڕاستی نەمەزانی چەنە تەواوی پارێزگاکانی ئێراق ترهان لە نەتەوە جیاوازەکان. باشە هەمووی یەک ئاست بوو پێشبڕکێکە جیاواز بوو؟ جیاواز بوو جیاواز بوو. وەکو وتم چەند level اتێکی هەیە هەر یەکە و لە level ی خۆیان تێستەکەی ئەنجام داوە. ئێمەش لەم level ەی ئەمانە چەند کەس بەشدار بوون مامۆستا زانیت؟ بڕوا بکە چونکە ها زانیاری ئەوانم لەسەری نییە بەڵام ئەزانم زۆر بوون. زۆر بوون. لە تەواوی پارێزگاکانی کوردستان هەم ئێراقیش. تەبعەن ڕێژەیەکی زۆر بەشدار بووە. باشە ئەگەر ئێوە خوشک و برای ترتان هەیە ئەوانیش بە هۆی ئێوە حەزیان لەوە نەکردووە کە بەشدار بن لەم پێشبڕکێیە بەهۆی ئەوەی کە ئێوە ئاوە دەستان بەکاریان و زیرەکترە بن؟ من خۆم خوشکێکم هەیە زۆری حەز لێ بەڵام ئەمساڵ نەمانتوانی فێرکەین چونکە ئەو جارێت تەمەنی وەکو من نییە بێ جارێ بچێتە ئەو my finger ئینشاڵا گەر مامۆستا نەورۆز ساڵێ تر بیکات بۆی هەیە ئەویش بەشدار بێت. ئینشاڵا ئەی تۆ؟ منیش وەڵا خوشک و براکانم بچووکن جارێ لەو ئاستەیانی فێر بن. دایک و باوکتان کاردانەوەیان چۆنە بۆ ئەمەی بۆ ئەوەی کە ئێوە بەشدارن لەم لەم پێشبڕکێ و پلەیەکی زۆر باشتان بەدەستهێناوە؟ ڕاستەکەی دایک و باوکم زۆر دڵخۆش بوون الحمدللە شانازیەکەم کە بوومە هۆی دڵخۆشکردنی دایک و باوکم و خێزانەکەم مامۆستاکەم جێ شانازی شارەکەم بەڵێ. باش بەتەمان ساڵی داهاتوو بەشدار بن لە پێشبڕکێکانی ترا کە ئەنجام ئەدرێ؟ ان شاء اللە. بە ئیزنی خوای گەورە. بە ئیزنی خوا. هەر لەم ئاستەیا بن یا ئاستەکەتان بەرزترە بێت و ئەچێتە بەرزتر؟ ان شاء اللە ئەو کاتە توانین بچینە SD zero چونکە هەر لە یەک ئاستە پێشبڕکێ SD one لە یەک ئاستە بیکەیت زۆر خۆش نییە هەموو ئاستەکان تاقی بکەیتەوە. باشە لە پێشبڕکێکەیا کە بەشداربووەکانی تری لێ بوو هیچ پەیوەندیەکتان دروست کرد لەگەڵ وەکو بڵێین ڕەفاقەتیەک دروست بکەن لەگەڵ ئەو هاوتەمەنانەی خۆتانە لەگەڵ ڕەفیقەکانی خۆتانە کە لەوێ لەناو خول لەناو پێشبڕکێکەیا بەشدار بوون؟ خۆی کاتێکی زۆر ئەمێنیتەوە لەوێ تاوەکو بۆن دەرەجە شتەکە خوێنەوە من خۆم وەکو خۆم لەگەڵ کچێکا ئەوش لە هەولێر بوو لەگەڵەوە ڕەفاقەتیم کرد و هەروە کچێ تریش لەگەڵمانەوە هاو لە چەمچەماڵە لەگەڵیشا هەر ڕەفاقەتیم هەبوو. خۆش بوو کە ئاوا تێکەڵ بوون بەیەکەوە؟ بەڵێ زۆر خۆش بوو چونکە ئەمانتوانی پێش ئیمتیحانەکە ئەوان پرسیاریان لە ئێمە کرد ئێمە پرسیارمان لەوانە کرد ئیتر کاتێکی خۆشمان بەسەر برد. مامۆستا ئامانجتان هەیە کە لە داهاتووە بەشدار بن لە لە ئاستی نێودەوڵەتیە؟ خۆی خودی پێشبڕکێکەمان لە ئاستی نێودەوڵەتیە بوو بەڵێ لە وڵاتەکانی دەرەوەیە. بەڵێ ئامانجمان هەیە بەڵام چۆنەڵی بەو شەرتەی کە هەریەک لەم عایلە بەڕێزانە کە چۆن کەسوکاریم دو خوشکە بەڕێزی لێرن عایلەکانی متمانەیان بە ئێمە بەخشی و چۆنەڵی پاڵپشت بوون لەگەڵمانا کە هانیان داین و ئێمەش پێیانمان وت تۆ هەریەکە لەم دوو خوشکە بچووکە ببیت بۆ شارێکی تر خۆی بۆ خۆی ئەمە گرنگە هەتا تۆ تا ئەم عایلەیە موافقادن لەسەر ئەوە بەس الحمدلله مادام نەتیجەمان هەبووە ئەنجاممان هەبووە تەسەورەکەم بۆ شوێنان تریش بێ ان شاء اللە کێشەمان نابێ. زۆر باشە لە چەمچەماڵەوە بەزم دوو خوێندکارە بەشدار بوون مامۆستا؟ سیان بووین. سیان بوون؟ بەڵێ سیان بووین ئەم دوانەمان نەتیجەیان هەبوو ئەم دوانە ئەوەی تریشمان هەر نەتیجەی هەبوو بەڵام لە ئاستی ئەمانە نەبوو. باشە چیان بۆ کرا ئەمان کە ئەو خەڵاتی یەکەم و دووەمیان بەدەست هێنا یانی چ شتێکیان بۆ کرا؟ بێگومان ئێمە وەکو قوتابخانەی شاینی ناحکومی. وەکو قوتابخانەکە نا وەکو پێشبڕکێکە باس. وەکو پێشبڕکێکە وەکو ڕەسمەکان ئەگەر نازانم لاتان هەبێ یان نا ئێمە هەنێ هەر لەوێ هەنێ خەڵات و شتیان دا پێیان لە ڕووی چۆن ئەڵێ ئەسای پێشبڕکێکەوە بەڵام هێشتا بە تەواتی شەهادەی واتە بڕوانامەکەیان نەگەڕاوەتەوە بڕوانامەکان ئەبێ ئوستا سلێمان دیاب خۆی موافقەی لەسەر بکات هەرچەنە خۆشی وجودی هەبوو ئمە چاوەڕێی ئەوێ بەڵام لە پەیوەندیام لەگەڵیان کە بە زووترین کات بڕوانامەکانیشیان بۆ بێنمەوە کە پلەی یەکەمیان بەدەستێنەوە لەسەر ئاستی عێراق. ئینشاءاللە. زۆر سوپاس بۆ ئەوەی کە میوانمان بوون. هیوادارم لە پلەی زۆر باشترا و لە وڵاتانی ترا بتانبینەوە و بەردەوام شانازیتان پێوە کەین. زۆر سوپاس. دەستخۆشی لێوەش ئەکەین کە ئەم کاتەتان بۆ ئێمە ڕەخساند. سوپاس. بەخێر بێن. بەخێر بێن سەرچاو. سوپاس بۆ نەهرۆ برزۆ ڕاهێنەری نێودەوڵەتی هەروەها دیە کارزان و ئایا سەرتیپ خوێندکار کە بەشدار بوون لەم پێشبڕکێیە و خەڵاتی یەکەم و دووەمیتان بەدەستهێنا. دووبارە بەخێربێن و زۆر زۆر سوپاس.